هەر لەسەر ڕێگەم لە ویلایەتی کینتاکی ڕێم کەوتە نێو پارکی ئیبراهیم لینکۆڵن، ئەو شوێنەی کە خۆی تێدا لەدایک بووە. با بڕۆین ڤیدیۆیەکی خێرایی 1-2 دقە باوی لێ تۆمارکەین. سەرەتا لەم هۆڵە کورتەیەک لە ژیانی ئەم سۆرەکەیان نیشانداین، دواتر بەنێو هۆڵێکدا ڕۆیشتین چەند کەلوپەلێکی مێژووییان خست بە ڕوو. پارکێکی گەورە و فراوان تا چاو بڕدەکات هەر کەسکاییە. ئەم خانوانەش هەموو کەسە نزیکانی خۆی تێدا ژیاوە. ئەمە خانووی داچێتی، ئەوەی خوشکەکانی، ئەوە برایەکانی، هەروە شوێنی فەلاحەتی خۆی باوکی. ئیبراهیم سەرۆکی 16هەمینی ئەمریکا بوو، لە 12ی 2809 لە ویلایەتی کینتاکی لێدایک بووە، لە 15ی 1865 لە واشنگتن تیرۆرکرا. ئێستا گۆڕەکەی لە شاری سپرینگفیلدا لە ویلایەتی ئیلینۆی. ئیبراهیم یاخود ئەبراهەم لینکن بە باڵابەرزترین سەرۆکی ئەمریکا دانەدرێت بە مەترێک و 93 سانتیم، هەروەها یەکێکە لە خۆشەویستترین سەرۆکانی ئەمریکا. ئەو بینایە پشتە من هەمانە و شوێنەیە کە ئیبراهیم لینکۆڵن لێ تێدا لەدایک بووە. ئەچینە ژۆرێ بزانین چی دەبینین. لەگەڵ ماڵمە.